قەیرانی وشکەساڵی و ڕۆڵی داڕشتنی سیاسەت لە پەرەسەندن و لێکەوتەکانیدا. ئێران لە یەکێک لە توندترین و درێژخایەنترین قۆناغەکانی وشکەساڵی لە دەیان ساڵی ڕابردوودا بەسەر دەبات. کەمبوونەوەی بەرچاوی بارانبارین، دابەزینی بێوێنەی پاشەکەوتی بەنداوەکان و پشتبەستنی هەرچی زیاتر بە سەرچاوەکانی ئاوی ژێرزەوی، دۆخێکی زۆر مەترسیداری بۆ ئێران دروست کردووە. هۆشدارییەکەی ئەم دوایەی مەسعودی پزیشکیان سەرۆک کۆمار سەبارەت بە ئەگەری جیرەبەندیکردنی ئاو لە پایتەخت و تەنانەت پێویستی چۆڵکردنی تاران لە ئەگەری بەردەوامبوونی کەمی بارانبارین نیشانەی قووڵایی قەیرانێکە کە ئاستی هۆشداری تێپەڕاندووە و چووەتە قۆناغی هەڕەشە بۆ سەر ئەمنیەتی مرۆیی. وشکەساڵی لە ئێران تەنها کێشەیەکی سروشتی نییە، بەڵکو تێکەڵەیەکە لە کەمی بارانبارین و خراپ بەڕێوەبردن. بە واتایەکی تر ئەم دۆخە تەنها دەرەنجامی گۆڕانی کەشوهەوا نییە، ئەگەرچی گۆڕانی فۆرمەکانی بارانبارین و وشکەساڵی توند ڕۆڵێکی گرنگیان هەبووە و هەیە لە دروستکردنی ئەم قەیرانەدا، بەڵام ئاوێتەبوونی خراپ بەڕێوەبردنی ئاو و داڕشتنی سیاسەتی نادروست قەیرانەکەی توندتر کردووە و ئاستی لێکەوتەکانی چەند قات پەرە پێداوە. بە گوێرەی ڕاپۆرتە فەرمییەکان، ئەمساڵ قەبارەی پاشەکەوتی ئاوی بەنداوەکانی وڵات گەیشتووەتە کەمتر لە نیوەی توانای ئاسایی خۆیان. سەرچاوەکانی ئاوی ژێرزەوی لە زۆرێک لە چاڵاوەکاندا بە شێوەیەکی بەرچاو کەمی کردووە. دەرهێنانی زیاد لە پێویستی ئاو لە بیرە قووڵەکان لە ماوەی دەیان ساڵی ڕابردوودا بووەتە هۆی کەمبوونی ئاوی ژێرزەوی شارە گەورەکانی وەک تاران و ئیسفەهان بەهۆی دابەزینی ئاوی ژێرزەوی کە لەگەڵ دیاردەی ڕۆچوونی زەوی بەرەوڕوو بوونەتەوە. ئەم دیاردەیە دەبێتە هۆی زیانگەیاندن بە ژێرخان و پێکهاتەی شار و ڕێگەوبانەکان و زیانێکی دارایی و ئابووری بەرچاوی لێدەکەوێتەوە. پارێزگاکانی وەک تاران و ئیسفەهان لە زومرەی ئەو ناوەندانەن کە بەهۆی کەمبوونی لەڕادەبەدەری ئاوی ژێر زەوی لەگەڵ کێشەی ڕۆچوونی زەوی بەرەوڕوون. بەگوێرەی ڕاپۆرتەکان، زەوی لە هەندێک شوێن ساڵانە دەیان سانتیمەتر ڕۆدەچێت، ئەگەرچی گۆڕانی کەشوهەوا یەکێکە لە هۆکارە سەرەکییەکانی ئەم قەیرانە، فۆرمەکانی بارانبارین گۆڕاوە و ماوەی وشکەساڵی درێژخایەنتر بووە، بەڵام ناتوانرێت ڕۆڵی سیاسەتەکانی کۆماری ئیسلامی لە قووڵبوونەوەی ئەم قەیرانەدا لەبەرچاو نەگیرێت. بۆ نموونە دەکرێت ئاماژە بەو فاکتەرانەی خوارەوە بکرێت. پەرەپێدان بە چاندنی ئەو بەرهەمانەی کە پێویستیان بە ئاوی زۆر هەیە، لەوانە برنج و وێنجە و هەندێک سەوزەجات لە ناوچە و دەشتە کەم ئاوەکان. بەهرەی کەمی ئاودێری، بەردەوامبوونی شێوازە تەقلیدییەکان لە کەرتی کشتوکاڵدا، سەرەڕای کەم بەهرەبوونی ئاودێری، کە زیاتر لە 85 بۆ 90 لەسەد بەکاربردنی ئاوی وڵات لەخۆدەگرێت. دەرهێنانی زیاد لە پێویست و بەڕێوەبردنی ناکارامەی ئاوی ژێرزەوی، جێگرکردنی ئەو پیشەسازییانەی کە پێویستیان بە ئاوی زۆر هەیە لە ناوچە ناوخۆییەکانی دوور لە سەرچاوە ئاوییە بەردەوامەکان یا دوور لە دەریا، بەبێ هەڵسەنگاندنی هەمەلایەنەی ئاو و هەلومەرجی ژینگەیی. تەرخانکردنی ئاو لەسەر بنەمای مەسڵەحەتی کورتخایەن نەک لەسەر بنەمای ئەولەویەتە ژینگەیی و کۆمەڵایەتییە درێژخایەنەکان. دروستکردنی چەندین بەنداوی گەورە و بچووک بەبێ هەڵسەنگاندنی هەمەلایەنە و کارناسانە. پڕۆژەکانی گواستنەوەی ئاو لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی تر بۆ وڵامدانەوە بێت بە پێداویستییە کاتییەکان، بۆ نموونە ڕەچاوکردنی ئەو سیاسەتەی کە بووە هۆی وشکبوونی زایەندەڕوود یان گواستنەوەی ئاو لە پارێزگەی کوردستانەوە بۆ پارێزگەی ئازەربایجانی ڕۆژهەڵات کە پارێزگەی یەکەمی لەگەڵ کێشەی کەمئاوی بەرەوڕوو کرووەتەوە و پێداویستییەکانی پارێزگەی دووهەمیشی دابین نەکردووە. بڕینی دار و لەناوبردنی ڕووەک و لەوەڕگەکان دەبێتە هۆی ئەوەی کە خاک ئاوی کەمتر لەخۆ بگرێت و خێراتر وشک بێتەوە. بۆ نموونە ئاکامە وێرانکەرەکانی ئەم سیاسەتانە بریتی بووە لە پەرەسەندنی هەژاری لە گوندەکان بەهۆی کەمیی ئاو و کۆچکردنی گوندنشینان بۆ شارەکان و پەرەسەندنی پەراوێزنشینی کە ئەم دیاردەش بە نۆبەی خۆی بووەتە هۆی زیادبوونی خواست لەسەر ئاو و قەیرانی کەماوی لە شارەکانی پەرە پێداوە. هەڕەشە لەسەر گیانلەبەرە کێوییەکان بەهۆی نەبوونی ئاو و لەناوچوونی لەوەڕگا، زیادبوونی تۆفانی تۆز و خۆڵ بەتایبەت لە خوزستان، سیستان و بەلوچستان و ناوەڕاستی ئێران لە زومرەی دەرەنجامەکانی تری ئەم قەیرانەیە. بێگومان لەگەڵ بەردەوامبوونی گۆڕانی کەشوهەوا ئەگەری زۆرە وشکساڵی لە ئێران توندتر و درێژخایەنتر بێت. واقعیەت ئەوەیە کە تا ڕژیمی سەرمایەداری کۆماری ئیسلامی لەسەر کار بێت و نان، کار، شوێنی نیشتەجێبوون و ئازادی و ژینگەی خەڵکی بە بارمتە گرتبێت، ئاسۆیەکی ڕوون بۆ چارەسەرکردنی ئەو کێشانە بەدی ناکرێت کە بەرۆکی زۆربەی هەرە زۆری خەڵکی ئێرانی گرتووە. ئەو دامودەزگا ئیدارییە گەندەڵەی کە ئەم دەسەڵاتە پەروەردەی کردووە، توانای ڕووبەڕووبوونەوەی لەگەڵ کارەساتە سروشتییەکان، لەوانە وشکەساڵی و چارەسەری بنەڕەتی و پێکهاتەیی کەمبوونی ئاو نییە. ئەولەویەت بۆ ئەم دەسەڵاتە بەردەوام بریتی بووە لە سەرکوتی خەباتی یەکسانیخوازانە و ئازادیخوازانەی جەماوەر و دەستبەسەرکردن و زیندانیکردنی نەیارەکانی. ئەم ڕژیمە بە بێ هەستکردن بە هەڕەشەیەکی جددی لەلایەن خەڵکەوە وەڵامی هیچ داواکارییەک ناداتەوە. ئێران لەسەر دەریایەک لە سامانی سروشتی هەڵکەوتووە. ئەگەر دەسەڵاتی سیاسی بکەوێتە دەستی خاوەنانی ڕاستەقینە و بەتوانا، واتە کرێکاران و شۆڕاکانی هەڵبژێردراوی ئیرادەی ئازادی جەماوەر، بێگومان لە وڵاتێکی ئاوا خاوەن سەروەت و سامان و هێزی بێ کۆتایی کاری داهێنەرانە، ئەو کێشانەی کە ژیانی ئەمڕۆی زۆربەی هەرە زۆری خەڵکیان لەگەڵ نەهامەتی بەرەوڕوو کردووەتەوە، بە سانایی چارەسەر دەبن.